سەرپۆش. خۆشەویستم چی لە دڵ کەم ئێستاش پڕ لە عەشقی تۆیە. زبان هەر وشەیەک دەڵێ ئەوەڵ حەرفی ناوی تۆیە. چاوەکانم زۆر تامەزرۆی بینینێکی چاوی تۆیە. شاریش ڕەشی داپۆشیوە لەو ڕۆژەوەی بەبێ تۆیە. سەرپۆشێکم بۆت ناردبوو نارتەوە بۆم پاش سەفەرت. لەگەڵ مەکسییەکی جوان هێشتا نەتکردبووە بەرت. ئەو سەرپۆشەی نارتەوە بۆم کردوومە بە تاجی سەرم. وەسیەت ئەکەم ئەگەر مردم بیکەن بە کفنی بەرم. چونکە چەند جارێ بۆ ژوان ئەو سەرپۆشەت کردە سەرت. خۆت لە گوڵێکی جوان ئەچووی سەرپۆشەکەش لە سێبەرت. چونکە چەند جارێ بۆ ژوان ئەو سەرپۆشەت کردە سەرت. خۆت لە گوڵێکی جوان ئەچووی سەرپۆشەکەشت لە سێبەرت. با بزانی لە گۆڕیشدا خۆشەویستیت لە یاد ناکەم. هەرچەندە تۆ بەجێت هێشتم لە ناسینت حاشا ناکەم. بەبێ تۆ لە شار دەڕوانم لەبەر چاوم قیامەتە. ئەوەی ئێستا ئەمدوێنێ بە تەنها سەرپۆشەکەتە. بەڵام ئەفسوس بۆ تۆ گوڵم لە یادمت کرد بە ئاسانی. چەند ساڵ بۆ عەشقی تۆ ژیام پێت نەبەخشیم کامەرانی. لە پاش چەند ساڵ یەکپەرستی بەڵام ئێستا نامدوێنی. نامەکان دەنێریتەوە و وێنەکانم ئەسووتێنی. بەڵام من هەتاکو مردن چاوەڕێی هاتنەوەت ئەکەم. ئەگەر مردیشم 1000 جار خوات لەگەڵ بێ هەناسەکەم. خوات لەگەڵ بێ هەناسەکەم. بۆ جێت هێشتم. ئای ئەو ڕۆژەی بەجێت هێشتم چەندە گریام بە کەساسی. بیرم لەو ڕۆژە کردەوە یەکەم جار بوو یەکمان ناسی. نەمدەزانی گریان چییە پێکەنینم بە غەم ئەهات. بەڵام ئێستا ڕووباری غەم لە نێو دڵما شەپۆل ئەدات. هەموو شەوێ خەیاڵێکت چێوەتم بیر ئەخاتەوە. گریان دەستبەردارم نابێ تا کۆتایی دێ ئەو شەوە. بەیانیانیش کە هەڵدەستم وەکوو شێتێکی ڕەنجەڕۆ. پاروویە نانم پێ ناخورێ گیانە لە پاش سەفەری تۆ. خۆ ناشتوانم بێجگە لە تۆ کەسێکی تر هەڵبژێرم. شەرتە عەشقت لە دڵما بێ هەتاوەکوو ڕۆح ئەسپێرم. شەرتە عەشقت لە دڵما بێ هەتاوەکوو ڕۆح ئەسپێرم. ئاخ هەندەران. تۆ یەکەم ڕۆژ منت بینی خۆشت ویستم بە دڵ و گیان. نەمزانی مەرامت وایە بتکەم بە بووکی هەندەران. سوێندت ئەخوارد خۆشت بوێم تاکو مابی لە ژیانا. بەڵام عەشقی منت فرۆشت لە پێناوی هەندەرانە. مڵک و سامان و هەندەران کە ئێستا تۆ ئەیپەرستی. من هەر هەمووی ناگۆڕمەوە بە یەک زەڕڕەی خۆشەویستی. بە تەنیایی بەجێت هێشتم لە هەواری عاشقانە. من ئێستاکە چۆک دادەدەم لە پێشوازی گیان کێشانە. ڕۆژێ دادێ پەشیمان بی بگری بەسەر نامەکانە. سۆراخ دەکەی بۆ گۆڕەکەم دەگەڕێی لە گۆڕستانە. تاکو بێیتە سەر گۆڕەکەم بڵێی پەشیمان بوومەوە. هەرچەند دەگری لەسەر گۆڕم. من وەڵامت نادەمەوە. ئەوسا دەگری و هاوار دەکەی پەشیمانم عەفووم بکە. تازە من عەشقی تۆم دۆڕان بەس گەردنم ئازاد بکە. ئەوسا منیش هاوار دەکەم بەڵام دەنگم ناگا بە تۆ. دەڵێم دەنگت ئازار مەدە و لەسەر گۆڕم لاچۆ و بڕۆ. لەسەر گۆڕم لاچۆ و بڕۆ. لە یادت ناکەم. ڕاستە ئێستا هێندە دووری بە ئاسانی ناگەمە لات، بەڵام هەستێک هەیە گوڵم بەرەو لای تۆ بانگم ئەکات. نە ژمارەی تەلەفونێ نە ئەدرەسێکت ئەزانم تاکو منیش بەرەو لای تۆ هەڵبنێم هەنگاوەکانم. نازانم کام ڕێگە بگرم من بەرەو لای تۆ ئەهێنێ. ئەترسم چاوەڕوانی تۆ کۆتایی بە ژینم بێنێ. دە پێم بڵێ هەڵەم چی بوو لە خاک بدرێ خۆزگەکانم. تا کەی بە دەم گریانەوە بچێ لە خەو چاوەکانم. چۆن ئەو ڕۆژانەت لە بیر چوو وتت بۆ تۆ دەژیم لە ژین؟ نەتوت ئەگەر دوور بم لە تۆ دڵ و چاوم بۆ تۆ ئەگرین؟ خۆشەویستم ئەی تۆ نەبووی وتت بە یادی تۆ ماوم؟ ئەی بۆ ئێستا بەجێم دێڵی و خۆت ون دەکەی لە پێش چاوم؟ هەناسەکەم من چاوەڕێم تۆ بێیتەوە بۆ ژوانم. با هەر باسی دووری نەبێ وشە و دێڕی شعرەکانم. من خاوەنی ئەو بەڵێنەم کە پێم داوی هەناسەکەم. شەرتە هەتا کاتی مەرگ خۆشەویستیت لە یاد نەکەم. خۆشەویستیت لە یاد نەکەم.